ئێمە تینووی شانۆین. سڵاوت لێ بێ ڕووبار خان. سڵاو لە تۆ خاتوون گیان، سپاس. ماشەڵڵا ئەڵێی بۆ جەژن خۆ گۆڕیەوە، جەژنی شانۆکارانە ئەمڕۆ وانیە؟ جەژنی ئێمەیە تەبعەن. زۆر باشە. تا چەند ئەم فستیڤاڵانە بۆ شانۆکاران گرنگە؟ تەبعەن زۆر زۆر گرنگە. ئێمە کە باس لە پێشکەوتنی کۆمەڵگاکەین، باس لە ئاشتی کۆمەڵایەتیەکەین، باس لە بەرەوپێشچوونی کۆمەڵگاکەین، بێگومان شانۆ ڕۆڵێکی گرنگی هەیە لە بەرەوپێشچوونی کۆمەڵگا. بۆیە ئەم جۆرە فستیڤاڵانە زۆر زۆر گرنگن و هەم ئاشنابوون بە کولتوورە جیاوازەکانە، لەگەڵ کۆمەڵێک کولتووری جیاوازە تێکەڵە بین، هەم ئێمە کارەکانی ئەوانە بینین، هەم ئەوان کارەکانی ئێمە بینن. زۆر زۆر گرنگە کە حکوومەت هەمیشە بیر لەوە بکاتەوە سیاسەتی هەبێ بۆ پاڵپشتیکردنی شانۆ لە کوردستان و بیر لەوە نەکاتەوە کە قازانجی لێ بکا، بیر لەوە بکاتەوە کە لە دەرەنجامە کۆمەڵگا هۆشیارە بێتەوە. لۆگۆیەکی شانۆت لە ملە. بەڵێ. ڕەنگە زۆربەی بینەرەکانی مامۆستا ڕووبار ڕووبار وەکو ئەکتەرێکی دراما و فیلم و سینەما ببینن، بەڵام پێش ئەوە تۆ ئەکتەری شانۆ بوویت. لە بنێوان شانۆ و دراما و فیلم کامیان بۆ تۆ چێژی هەیە و کامیان بۆ هونەری ڕاستەقینە ئەزانی بۆ خۆت؟ ڕاستیەکەی هەرسێکیان زۆر من چێژیان لێبینم وەکو ئەکتەر، بەڵام وەکو قورسایی، وەکو ئەوەی کە شانۆ زۆر زۆر تایبەتە بۆ من، چونکە ڕاستەوخۆ بەربینەرەکەمەکەوم و ڕاستەوخۆ feedback ی بینەر وەرەگرم، reaction ی بینەر وەرەگرم، وزە لە بینەرەوە وەرەگرم، بۆیە شانۆ لای من زۆر زۆر تایبەتە. ئەگەر بڵێم شانۆ و سینەماکان شانۆ. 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 زۆربەی شانۆکارەکان هەمیشە واڵێن شانۆیان لا پیرۆزترە. باشە لەناو ئەم فیستیڤاڵە وەکو میوان بەشداریت یاخود کارێکت هەیە؟ نەخێر، وەکو میوان بانگێشت کراوم، بە خۆشحاڵیەوە بەشداریم کردووە. باشە زۆربەی خەڵک ئێستا گلەیی لەوەکەن کە بینەر لە شانۆ تۆراوە، بۆچی شانۆکاران کارێک ناکەن کە بینەر لەگەڵ شانۆ ئاش بێتەوە؟ من هەمیشە ئەم قسەیەکەم، بینەر لە شانۆ نەتۆراوە، بینەر کاری جوانی ئەوێتی، نووی کاری جوانە. بۆیە ئێمە ساڵی هەرچەنە بەداخەوە کە شانۆ لە ئێستاە هیچ کارێکی شانۆیمان نەبووە لەم ماوەیە، بە تایبەت لەم ساڵە تەنها کاری نمایش کە بینیومانە نمایشێکی شانۆی مناڵان بووە. بەڵام من هەمیشە ئەوە ئەڵێم بینەر نەتۆراوە، نەخێر، بینەر پێویستی بەکاری جوانە، حەزی لە ئیشێکە ڕاستەوخۆ خۆی بەری بکەوێ، خۆی تیا ببینێتەوە. ئێمە لە شانۆیی دواڕۆژەکانی بابلۆ بڕوا ناکەم هیچ شانۆیەک هەبوو بێ لەم ساڵانەی ڕابردوو بەقەدەر دوا ڕۆژەکانی بابلۆ بینەری هەبوو بێ. بۆیە بینەر حەزی لە دەقەکە بوو، خۆی تیا ئەبینیەوە، بۆیە بینەر هیچ کاتێ لە شانۆ نەتۆراوە، نەخێر، ئێمە تینووی شانۆین.